یەکی دەی ئەم ساڵ وادەی هەڵبژاردننی پەرلەمانی کوردستانە. بەڵام چەند مانگێکە پارتی باشڕی دەستی بە هەوڵەکانی کردووە بۆ ئەوەی یاسای هەڵبژاردن لە بەرژەوەندی خۆی دابێت و ئیرادەی حیزبەکەی بەسەر لایەنە سیاسیەکان و هاوڵاتیانی هەرێمی کوردستاندا بسەپێنێت. باپێ ڕێکەوتنی نێوان پارتی و یەکێتی و پارتی و گۆڕان کە بۆ پێکێنانی کابینەی نوێی حکوومەتی هەرێم کرا هەموو ئەو بابەتانەی کە ڕەهەندی نیشتیمانیان هەیە دەبێت بە سازان و ڕێکەوتنی هەموو لایەنەکان بکرێت نەک زۆرینە و کەمینە. لەوانەش هەمواری یاسای هەڵبژاردن و کاراکردنەوەی کۆمیسیۆن، بەڵام پارتی ڕێکەوتنەکانی پێشێل کردووە و هەڕەشەی بەکارێنانی زۆرینەی پەرلەمانی و سەپاندنی ئیرادەی تاکڕەوانەی خۆی دەکات. یەکێتی نیشتیمانی کوردستان و حیزبەکانی دیکەش ئەم ئیرادە سەپاندنەی پارتی ڕەت دەکەنەوە و دەڵێن قبوڵی ناکەین و دەبێت یاسای هەڵبژاردن و بابەتی ئۆپۆزیسیۆنیش سازانی لەسەر بکرێت. یەکێتی و حیزبەکانی دیکە سوورن لەسەرەوەی یاسای هەڵبژاردن هەموار بکرێتەوە و سیستەمی هەڵبژاردن لە یەک بازنەیەوە بکرێتە فرەبازنەیی، چونکە تەنها بە فرەبازنەیی دەتوانرێت پرۆسەیەکی بێگەرد بەڕێوە ببرێت و دەنگدەرانیش دەتوانن نوێنەرانیان بخەنە ژێر بەرپرسیارەتی ڕاستەوخۆوە. بەڵام پارتی ڕێگری دروست دەکات و دەیەوێت بەهێشتنەوەی سیستەمی یەکبازنەیی درێژە بە ساختەکاری بدات و لاوازیەکانیشی لە بەشێک لە ناوچەکانی هەرێمی کوردستان بشارێتەوە. ڕێواز فایق سەرۆکی پەرلەمانی کوردستان جەخت دەکاتەوە یاسای هەڵبژاردن و کۆمیسیۆن دوو بابەتی خاوەن ڕەهەندی نیشتیمانین و تاکو و لایەنەکان نەگەن بە سازان لەبارەیانەوە ئامادە نییە کۆبوونەوەی پەرلەمان ڕێک بخات و بیان خاتە دەنگدانەوە. بەپێی پەیڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستانیش دەستنیشانکردنی دانیشتنی پەرلەمان تەنیا دەسەڵاتی سەرۆکی پەرلەمانە و بەبێ ڕەزامەندی سەرۆکی پەرلەمان هیچ دانیشتێکی یاسایی نییە. لە کاتێکیشدا سیستەمی فرەبازنەی بۆ هەڵبژاردن و کاراکردنەوەی کۆمیسیۆن دوو داواکاری حیزبە سیاسیەکان و هاوڵاتیانی هەرێمی کوردستانن دایانەوێت ئەو پەرلەمانتارانەی هەڵدەبژێردرێن نوێنەری ڕاستەقینەی خۆیان بن و نزیک بن لە ناوچەکەیانەوە. بەڵام لە ئێستادا پارتی هەوڵ دەدات زۆرینەی پەرلەمان و دەنگی کۆتاکان بەکار بێنێت و تەنانەت دەستی بە هەڕەشەکردن کردووە. هەڕەشەی بەکارێنانی زۆرینەی پەرلەمان لە کاتێکدایە کاتێک لە خولی پێشووی پەرلەماندا سەرۆکی پەرلەمان هەموارکردنەوەی یاسای سەرۆکایەتی هەرێمی کوردستانی خستە بەرنامەی کارەوە، پارتی با دژایەتیکردنی هەرێمی کوردستان و مەترسی ناوی بردو، تەنانەت سەرۆکی پەرلەمانیان دەرکرد و پەرلەمانیشیان داخست.